بسرزامەوە وەک مەڵی هەمی دەینێمە بەسەرزامەوە یادگاری دۆسان ئەی خەمەگاردنێ بە هەر زڕای تا ڕۆژی مردێ بە هەر زڕای تا ڕۆژی مردێ هەیدادەی بێداد بێدادی بڕۆڕۆ دەینی جوان یەکەم کەسەکیا بەگەردەنی تۆ دەینی جوان یەکەم بەگەردەنی تۆ یەڵسا بێرە لا مەیکە بە خوێنێ حاکم زۆری دارە و کەسەکیا تۆ پێ ئەسێنێ حاکم زۆری دارە